لەلایەن تیڤی موسیقای ئەحمەد لە خێراتنی وخزاوە بەخێربێت چاو. یەحیا دەرویشی بە خێراتنی ناسر مەحمودی ئەمیر شیری لەلایەن کاک یەحیا ماڵیاوە. یەربازە بیچکۆلەی لە لای دەسەکەم، یەربازە بیچکۆلەی لە لای دەسەکەم، تۆی مە زەیداچینی گشت نەفەسەکەم، تۆی مە زەیداچینی گشت نەفەسەکەم. دەی کەنی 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 لە بۆ بمرم بەوشەدەی لاوری تۆ بێوەکەوەی بێوەفا وا مەیلی پاوری تۆ، دەی کوا مەیلی پاوری تۆ. جەوهەر ڕەحمانی بۆ زاوا، بۆ کاکە ئوردون، بۆ میشە، بۆ تەواوی میوانان، بۆ زاوا زێدنە و کەنەشینە ماڵەوە بێ ماڵەوە. ئیرەج میرزایی بەخەر بۆ بخوزاوە ماڵەوە ماڵەوە ئیرەج. بۆ ئەحمەد زادە، بۆ سەڵەکەی ڕوانسەر. ئەمجەر ڕەزایی پیرۆزباییەکان لە بخوزاوە بە خێراتنیان پێڵێ بەخێر بەسەر چاو ماڵەوە. ئەرە ئازوەی تۆ لێم کاری ستەم، ئەرە ئازوەی تۆ لێم کاری ستەم، خەلاسیم نییە من ئەڵبەن خاتر جەم، خەلاسیم نییە دای ئەڵبەن خاتر جەم. دەی کەنی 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 لە بۆ بمرم بەوشەدەی لاوری تۆ بێوەکەوەی بێوەفا وا مەیلی پاوری تۆ، دەی کوا مەیلی پاوری تۆ. ئەمجار ڕەزایی بۆ بنەماڵەی خاڵخاڵ، بۆ خاڵاڵ لەیزی خاڵخاڵ، محەممەد ڕەوفی خاڵخاڵ، بۆ بنەماڵەی ڕەزایی، بۆ خاڵە فەتا. لەلایەن ئەندامانی موسیقای ئەحمەد نژاد، ئیستریۆ زاگرۆسی کرماشان، کاک هوشیار فیلمبەرداری شیری، پیرۆزوایەکی گەرم و گوڕ ئاراستەی بووک و زاواکەن ڕازاوە بە گوڵی پێکەنین. هیوادارم ساڵهای ساڵ بژین بەیەکەوە، ژیانێکی خۆشیان بێت ئیشەڵڵا. دیسان بە خێراتنی هەموو لایەکتانەکەم، ئەوەی لە دوور و ئەوەی لە نزیک تەشریفی هێناوە، پاوپێڵاوتان سەر سەر و سەرچاو، هەموو لایەک بەخێر بێن. هەروە لایەن هونەرمەندی خۆشەویست کاکە لوقمان، کاکە لوقمانی وەیسی، پیرۆزوایی گەرم و گوڕ ئاراستەی بووک و زاواکە. دیسان هەموو لایەک بەخێر بێن. دەست خۆش کاکە. سەروێ نومەروێن گیان گشتی شێویاغە، سەروێ نومەروێن گیان گشتی شێویاغە، سەوسوێ نم بۆ خۆی تۆ ماچ کریاغە، سەوسوێ نم بۆ خۆی تۆ کریاغە. دەی کەنی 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 لە بۆ بمرم بۆ شەدەی لاوری تۆ بێوەکەوەی بێوەفا وا مەیلی پاوری تۆ، دەی کوا مەیلی پاوری تۆ. حەسایوانی حەسەدەی حەسەن جەلال ڕەحمانی بۆ بکوزاوە بەخێر بۆ شالامان ماڵەوە ماڵەوە بۆ ڕەحمانی بۆ ئیسماعیل نادری و بنەماڵەی نادری، بۆ خاڵە فەتاحی ڕەزایی ماڵەوە. سەرکەوتاری تایبەت بۆ خاڵە فەتاحی ڕەزایی، بۆ نەوزار ڕەزایی، بۆ ئاید ئەحمەد ژاد، بۆ لوقماوەی سپی لەلایەن کاک سەرکەوت ماڵەوە ماڵەوە. عادل ڕەشپۆشت بۆ خانمی، بۆ شەمێران، بۆ کاک سەلام و بەتاک ڕازانی ماڵەوە. باوکو چوو بۆ شارگیان، دایکو چوو بۆ چەم، باوکو چوو بۆ شارگیان، دایکو چوو بۆ چەم، ماڵە کەیان چۆڵ کرد بۆ خۆت و بۆ خۆم، ماڵە کەیان چۆڵ کرد بۆ خۆت و بۆ خۆم. کەنی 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 لە بۆ بمرم بۆ شەدەی لاوری تۆ بێوەکەوەی بێوەفا وا مەیلی پاوری تۆ، دەی کوا مەیلی پاوری تۆ. بۆ ڕەزایی، بۆ سەیبی ڕستەمزادە، بۆ نەوشیروان ئەمرانی ماڵیاوە بێ ماڵیاوە. سەر بە هاواری خەرامانەوە دەی نەرمین ئای نەرمین، سەر بە هاواری خەرامانەوە دەی نەرمین ئای نەرمین، دڵ بوو بە دەریای بێسامانەوە دەی قشکاڵەی چاوشین، دڵ بوو بە دەریای بێسامانەوە دەی قشکاڵەی چاوشین. قاسم محەمەدی بۆ دەستگیرانی، بۆ دەستگیرانی ماڵە بێ ماڵیاوە. شەمێران. بۆ براکەی بۆ کاکە بەهمەن و خانمی، بۆ دایکی بۆ فاتمە ئەحمەدی، بۆ لایەق و خانمی ماڵیەوە بێ، بۆ کاکە مسلم و خانمی ماڵیەوە ماڵیەوە. فەرزان ڕەحمانی بۆ بخوزاوە ماڵیەوە بێ ماڵیەوە. فەرزان ماڵیەوە بێ. سەبەب کارەکە بە کۆی زوو خەڵ بێدەی نەرمین ئای نەرمین، سەبەب کارەکە بە کۆی زوو خەڵ بێدەی نەرمین ئای نەرمین، بە شەو بە ڕۆژ وێرانە ماڵ بێدەی خشکاڵەی چاوشین، بە شەو بە ڕۆژ وێرانە ماڵ بێدەی ئاگری جەی چین چین. ماڵی دڵە مامۆستایە کاکە ڕەحمەتان لێ بچنە سیبان دەکەن. دەستان خۆش بێت کاکە، دەستان خۆش بێت. نادی میرزایی بۆ خاڵی بۆ سەی ساڵح ماڵیەوە، بۆ سەی ساڵح ماڵیەوە. مختار میرزایی بۆ سالار و خانمی ماڵیەوە ماڵیەوە. مەیلت باکێدا بەقەد باکێ باستەی نەرمین ئای نەرمین، مەیلت باکێدا بەقەد باکێ باستەی نەرمین ئای نەرمین، کێت گرتووە بە یار من بەردای لە دەستەی خشکاڵەی چاوشین، کێت گرتووە بە یار من بەردای لە دەستەی خشکاڵەی چاوشین. کاغەیریجی میرزایی بۆ تەواوی میوانان، بۆ دایکی بۆ کشۆری ڕزایی ماڵەوە، بۆ گەورە ماڵی ڕزایی ماڵەوە. شێرزاد ڕزایی بە تایبەت بۆ واسە و دەستگیرانەکەی ماڵەوە، بۆ لوقمان تاهری و دەستگیرانی بۆ ئەحمەد ئەحمەدزاد لوقمان وەیسی ماڵەوە ماڵەوە. سەردار میرزایی بە خێراتنی کاکە محەمەد ڕەوفی خاڵخاڵ بۆ کاکە ئەولێزی خاڵخاڵ ماڵەوە بێ ماڵەوە. حاشا حاشا تليلي عشان شكروا، حاشا حاشا تليلي عشان شكروا، ميلو بيشني يا من البرز ناوش ما بروا، ميلو بيشني يا بان ناوش ما برا، براي لمينا خاونو ليلي جاو جواونو، هاي لمينا خاونو ليلي جاو جواونو، ترجع دقل جواو برا زلفين غاباونو، ترجع دقل جواو ضلقم زلفين غاباونو. کاکە سەمێران بۆ سالار و خانمی، بۆ ئیقباڵ و خانمی، بۆ جەلال مریدی و خانمی ماڵیەوە ماڵیەوە، بۆ تەواوی میوانان ماڵیەوە. کاکە فەریدونی ڕەحمانی بۆ براکەی بۆ کاکە عەلی ڕەحمانی، بۆ ئەنوەری ڕەحمانی و کاکە جەوهەر ماڵیەوە ماڵیەوە. أيما راستي الليلة يان مجازية هو، أما راستي الليلة يان مجازية هو، قاسم في أبو الليلة توميل تشيا هو، قاسم في أبو الليلة توميل تشيا، راي لمينا خاونو ليلي جاو جواونو، هاي لمينا خاونو ليلي جاو جواونو، ترجع ذاك الجو برا زلفين غاباونو، ترجع ذاك الجو ضلقم زلفين غاباونو. شاڵا محەممەدی بۆ قسە و دەستگیرانی ماڵیەوە، بۆ بەهارە خانم ماڵیەوە بێ ئاسۆ ماڵیەوە. جەوا دەرویشی بۆ دەرویشی یەحیا دەرویشی بۆ گەورە ماڵی دەرویشی بۆ کاکە جەباری دەرویشی ماڵیەوە، بۆ دەستگیرانی ماڵیەوە ماڵیەوە. ئەی سڵاو لەو هۆپڕکێ خۆشە. مختار میرزایی بۆ قش مرادی، بۆ حسام و دەستگیرانی لەبانی میران ماڵیەوە. بڕۆ کاکای. جیب جیب. ئەگەر بنیاوم لەیلێ بەخەم مردایەوە، ئەگەر بنیاوم لەیلێ بەخەم مردایەوە، مەشیا من بۆ تۆ وەڵڵا دیقم کردایەوە. دووبارە بۆ بۆ ئاسۆ دەستگیرانی بۆ لوقمان و دەستگیرانی ماڵیاوە بێ ماڵیاوە. شێرکۆ محەمەدی بۆ ئاسۆ دەستگیرانی بۆ شێرزاد ڕەزایی دەستگیرانی ماڵیاوە بێ ماڵیاوە. ئاسۆ سەلۆ هەر بۆ تۆیە. ئەی بژی بۆ جەماعەتی هەڵپەڕکێ. کاکە شێرزاد بۆ بۆ مامۆ بێزەت بە تایبەت ماڵیەوە ماڵیەوە. سەلۆ یاڵە بۆ کوزاوای زێڕ. هەستا هەستا هەر لەسەر چۆپی دادواوانی. بەشان بەشان. ماڵی دڵم مامە دەیوانی ماڵی. بۆ کاکە جەلالە ئازادی باشتر ماڵەوە. ئەی بژی بۆ کۆڕی هەڵپەڕکێ. کاکە شەمێران تایبەتی بۆ خانمەکەی ماڵیاوە ماڵیاوە. کاکە شەمێران پەنج گڵازاری بۆ خانمی خۆی ماڵیاوە. شەمێران محەمەدی بۆ عادڵ ڕەشپۆش بۆ ڕەقاسەکەی چوارپارچەی کوردستان ماڵیاوە بێ ماڵیاوە. ئادەی شاندە لەسەر بۆ مشکەکەی بەندەر. هەسا ئەی. یەحیا دەرویشی بۆ ناسر مەحمودی ماڵیاوە ماڵیاوە. شەمێرا محەمەدی بۆ سەراوەیسی بۆ جەوار محەمەدی ماڵیاوە. ئەی هەزار سڵاو لەو هەڵپەڕکێ خۆشە. هەسا بەرزان وەیسی بۆ بوکوزاوە ماڵیاوە. یوخی وخی. ئاسۆ محەمەدی بۆ شێرزاد و دەستگیرانەکەی ماڵیاوە. کاکە ئاسۆ ماڵیاوە. ئاسۆ محەمەدی تایبەت بۆ دەستگیرانی ماڵیاوە. کاکە ئاسۆ ماڵیاوە. ئادەی ئەوەی کە قالەمەڕەی خۆشەوێ بە هەڵپەڕکێ خۆشەکەتان شان بدەنە شان و سارا هەزاران محەمەدی. سڵاو بێن بۆ ڕۆحی پاکی. بۆ خانمی بۆ خانمی لەسەر شۆفی ماڵیاوە. بۆ خەزورەکانی بۆ کاکە مختار بۆ کاکە فەرزاد بۆ تەواوی مەردمی خاڵیشە ماڵیاوە بێ دەست خۆت ماڵیاوە. هەستا بەشان هەستا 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 کاکە سامان تایبەتی بۆ خۆی خانمی بۆ ئەندامانی موسیقا بۆ هونەرمەند کاکە ئەحمەد نژاد. زۆر سپاس. ماڵێەوە. کاکارشی مەرادی بۆ خۆی خۆشەویستەکەی، بۆ کاکا موختاری میرزایی، کاکا حسامی کەرەمی، سالار و خانمی ماڵێەوە. ماڵێەوە بڕۆ کاکایە. يروى بريك وجه مصك، يروى بريك وجه مصك، انا مشارد بريك ارتم قرك، انا مشارد بريك بسطم قرك. ماڵی دڵە مامۆستایە سەلاوەیسی تایبەت بۆ شەمە دەستگیرانی ماڵێەوە، بۆ شەمێران دەستگیرانی، بۆ عادڵ و خانمی، بۆ جەوان محەمەدی جێی خاڵی خاڵی نەبێ، تایبەتی بۆ جەوان محەمەدی بووە پیرز بڵ ئازاری ماڵێەوە. فرمێسکی نازی تو چاوی باسی، فرمێسکی نازی تو چاوی باسی، ئەمنی کوشت وە پەریەکە بە خەمزە و نازی، ئەمنی کوشت وە پەریەکە بە خەمزە و نازی. دەی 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 ئەرەوە پەریەکە بۆ چاو مەسەکە، ئەرەوە پەریەکە بۆ چاو مەسەکە، ئالم شارەدا پەریەکە تۆم گەرەکە، ئالم شارەدا پەریەکە بەس تۆم گەرەکە. زەحمەتان لێ بکەوێتەکان دوا. ئەی شەفیان. باید ئەحمەدزاد و پەریەکەی ماڵێەوە، بۆ خواویستی کاک شەمێران ماڵێەوە. بڕۆ کاک. بەکلەی کۆی جوور لە من حرام کرد پەریەکە ئاوی کۆزەی سوور، لە من حرام کرد پەریەکە ئاوی کۆزەی سوور. دەی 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 پەریەکە بۆ چاو مەسەکە، ئەرەوە پەریەکە بۆ چاو مەسەکە، ئالم شارەدا پەریەکە تۆم گەرەکە، ئالم شارەدا پەریەکە بەس تۆم گەرەکە. ماڵی دڵەوایە. سالار میرزایی بۆ سالار و خانمی، بۆ ئارشی مرادی، بۆ سامی کەرەمی، بۆ میوانەکانی بانی مینار ماڵێەوە. ماڵێەوە بۆ فەتاحە، بۆ سەی ساڵە، بۆ سەرچۆبی داگاوانیە. ساری میرزایی بۆ مختار میرزایی، بۆ فەتاحی ڕەزایی لە سەرچۆپی ماڵێەوە. شەمەرا محەمەدی بۆ داوتی محەمەد فەڕوخ خانمی، بۆ ستاری سپی خانمی ماڵێەوە بێ. ماڵێەوە. ئەی چاوان مەڕێژە هێشتا مناڵی، چاوان مەڕێژە هێشتا مناڵی، زێوی نەگەی پەریەکە هەڵۆژە کاڵی، زێوی نەگەی پەریەکە هەڵۆژە کاڵی. دەی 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 پەریەکە بۆ چاو مەسەکە، ئەرەوە پەریەکە بۆ چاو مەسەکە، ئالم شارەدا پەریەکە تۆم گەرەکە، ئالم شارەدا پەریەکە بەس تۆم گەرەکە. ستار و سپی بۆ شەمێران و دەستگیرانی، بۆ شەمێران و دەستگیرانی ستار و سپی ماڵێەوە. شێرگۆ محەمەدی بۆ ئاسۆ دەستگیرانی ماڵێەوە. ماڵێەوە. ليلي تركني لوكما، ليلي تركني لوكما، خۆشەویستە وەکەی یەسنیاوە وەکەمە، خۆشەویستە وەکەی کورە پار پێنارە وەکەمە. کاکە موختار بۆ برا. کاکانی بۆ کاکە یاسین مەحسین بۆ شیار ماڵاوێ ماڵەوە. ستار و سپی بۆ شەمێران بۆ فەلاح بۆ عادڵ ماڵەوە بێ. ما شاء الله. وكاك اللقماني ويسي عايبجي تشوبيان هرجي کاکە سەبای سلێمانی بۆ نەماڵەی سلێمانی بە تایبەت بۆ کاکە فایق سلێمانی ماڵەوە بۆ ماڵەوە بۆ نەقسم مەحموودی بۆ میرشیریە. فارسا تەنگڵەکانی بۆ بنەماڵەی خاڵخاڵ بۆ کاکە محەممەد ڕەوفی خاڵخاڵ عەلیزی خاڵخاڵ بۆ خاڵە فەتاحی ڕەزایی ماڵەوە. ئەمیر قادری بۆ ئەحمەد قادری دەزگیرانی بۆ ئایەتی ئەحمەد نژاد ماڵەوە بێ. دەست خۆش کاکە ماڵەوە. رستم میرزایی بۆ کاکایەتی ئەحمەد نژاد بۆ لەخوا وەیسی بۆ دەست پەنجەی نەمری کاکە محەممەدی ئیوانی بۆ کاکە جەلال بۆ کاکە جەلال.